لە کەلار و کفریش بەردەوامە شەرمن عەلی پەیامنێری کێنێن. شەرمین سڵاو لەبێ. دوایین زانیارییەکان لەبارەی پرۆسەی دەنگدانی تایبەت لە سنووری گەرمیان پرۆسەکە چۆن بەڕێوەچێ ئامارەکان و سەبارەت بە ڕێژەی بەشداری هیچ ئامارێکتان دەستکەوتووە؟ ئەم کاتتان باش سڵاو لە بینەرانی کێنیان. دەنگدانی تایبەت لە قزای کەلار و سنووری ئیدارەی گەرمیان بەردەوامە. وەکو پێشتریش بە ئێوە بینەرانمان ڕاگەیان کە لە قەزای کەلار دوو بنکە و لە قەزای کفریش یەک بنکە کراوەتەوە. لە قەزای کەلار هەردوو قوتابخانەی کوردستانی نوێ و شەهیدانی کوڵەجۆ تایبەت کراون بە دەنگدانی تایبەت. لە هەردوو بنکەکەی کەلارە 5600 کەس مافی دەنگدانیان هەیە وەکو دەنگدەری تایبەت. بە پێی و ئامارەی ئێمە لە کۆمسیۆن وەرمان گرتووە، تاوەکو کاتژمێر 12670 کەس دەنگیان داوە کە ئەکاتە ڕێژەی لە سەدا 16 واتە. تاوەکو کاتژمێر 12 لە سەدا 16 دەنگدەران دەنگی خۆیانیان داوە. سەرلەبەیانی کەمی خڕووقاتە بوو بەتایبەت لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستانەوە، بەڵام ئێستا هێزە ئەمنیەکان کۆنترۆڵیان کردووە. من پێم خۆشە بۆ زانیاری زیاتر لەسەر چۆنێتی چاودێریکردنی دەنگدانەکە بچمە لای بەڕێز ڕاید عەلی جەمال قودوری و تەبێژی پۆلیسی گەرمیان. کاگالی ئەم کاتتان باش بینین بە وردی چاودێری پرۆسەکەکەن. ئایا ڕێگە بە خروقاتە درێ یان چۆن چۆنی ئەتوانن وا بکەن ڕێگری بکەن لە هەر پێشێلکاریەک لەلایەن هەر لیست و قوارە و هەر حزبێکەوە؟ ئێمە لە بەیانی سەعات حەوتەوە هێزەکانمان هاتوونە بۆ ئێرە بۆ دەنگدانی تایبەت. شکر بۆ خوا پرۆسەکە زۆر بەباشی ئەڕواتە ڕێوە. ئەو پلانە ئەمنی کە دامانڕشتە بوو پێشتر لەلایەن بەڕێز بەرەوبەری پۆلیسی گەرمیان بۆ چاودێری بنکەکە و بۆ پاراستنی بنکەکە و جێبەجێکردنی پلانەکە سەرکەوتوو بووە، 100% سەرکەوتوو بووە و ڕێگە نادەین بە هیچ خروقاتێک، هیچ لایەنێک، هیچ کەسێک بۆی نییە لێرە خروقات بکە. هەر کەسێک خروقاتێک شەبکە ئێمە دەستگیریەکەین. ئایا هیچ پێشێلکاریەکە بووە لە ژوورەوەیان ئێوە تەنها لە دەرەوە چاودێری دەنگدانەکەن؟ ئێمە عیلاقەمان بە ژوورەوە نییە. حەرەمی کۆمیسیۆن لە دەرگاکە ئەچیتە ژوورەوە، ئەوە تایبەتە بە کۆمیسیۆن و کیانە سیاسەکانی لایەنەکان خۆیان لە ژوورەوە توانن خروقات. بەڵام ئێمە لایەنە ئەمنیەکە لەسەر ئێمە و ڕێخستنی ئەو برا پێشمەرگانە لە برەوەی کۆزانن بە ژمارەیەکی زۆر لە بەیانی زۆر بە چۆش و خرۆشێکی زۆر و هاتوونە بۆی ئەو مافێ خۆیانەیە ئەمڕۆ بەکاری بێنن بۆ دەنگدان بۆ ئەو لایەنی کە خۆیان پێویستیانە، بێەوەی هیچ فشارێک لەسەر هیچ کەسێکا بێ، بێەوەی هیچ لایەنێک بتوانێت لێرە فشار لەسەر هیچ کەسێک دروست بکا. هەمووی بە یەکسانی پێشمەرگەکان مافی خۆیانە، پۆلیسەکان ئەو کەسانی کە لەم بنکانی ئێمە دەنگدانە دەن مافی خۆیانە دەنگ بە چی لایەنێک بدەن، بە چی کەسێک بدەن بەبێ هیچ فشارێک. ئەوەی بۆ جەنابتی ڕووبکەم لە سنووری ئیدارەی گەرمیانە سێ بنکەی دەنگدانی تایبەتمانەیە، دانێ لە دوان لە کەلارە و دانێ لە کفریە. لەلایەن پۆلیسی گەرمیانەوە پاراستی بنکەکان لە ئەستۆ دەگرێت. بۆ ڕاید عەلی جەمال قودوری و تەبێژی پۆلیسی گەرمیان کە لەگەڵمانە بووی. ئەگەر لەگەڵ ما بن، من پێم خۆشە بچمە لای ئەوانەی بۆ دەنگدان هاتوونەتە ئێرە بۆ ئەوەی بزانین چۆن چۆنی بەشداری لە پرۆسەی دەنگدانی تایبەت هاکەن. ئەم کاتتان باش. ئێوەکو هێزی پێشمەرگە هاتوونەتە ئێرە، ڕاستەوخۆ لەگەڵتان پێمان بڵێ پرۆسەی دەنگدانەکە چۆن بەڕێوەڵایی لەخوا بەزی زۆر بە ئاسایی ئەڕوات و هیچ گوشار و شێک نییە. هەموو پێشمەرگە بە ئازادی دەنگی خۆیدا و هەر لیست و هەر قوارەیەکی بێت، هەر کاندیدێکی بێت، سەوتی خۆتی پێیەیە. ئێوەش هاتوونەتە ئێرە بۆ دەنگدان هیچ فشارێکتان لەسەر نییە؟ ناوەڵا هیچ، هەر با سیارەی خۆمان هاتنە لەورە و هەر زۆر احتیادیەوە گرگمانش بێت دەنگ بە کێ بدەین ئەیدین. سپاس بۆ بەشداریت. ئەگەر لەگەڵ ما بن، پێم خۆشە زیاتر ئەوانە بدوێنم کە هاتوونەتە ئێرە، ڕاستەوخۆ لەگەڵتان پێمان بڵێ لە کەیەوە لێرەن. ئایا خاوی پرۆسەکە نیگەرانی و بێزاری لە ئێوە دروست نەکرد؟ وەڵای چتەکە هەروە بێ لەبەرەوەی ئێمە وەکو لیواکان پێش لیوە هال نێرە خەڵکەکەمان زۆرە و ئیشەکە و باشی ڕوا و لەخوا بەزیایتر بەسەرەیە خەڵکەکەشمان زۆرە، چتەکە هەروە ئەڕوا و خوا بەزای هیچ کێشەیەک نەبووە تایسا. بەڵێ ئازادی دەنگی خۆتان؟ بەڵێ بەڵێ، بە ئازادی زۆر بە احتیادی دەنگی خۆمان نەدەین تر هەر کەس و بیر و باوەڕی خۆی. سپاس بۆ بەشداریتان. دیارە ئەوانە ئەو دەنگدەرانن کە هاتوون لێرە دەنگی خۆیان بدەن، وەکو دەنگدەری تایبەت کە لە هێزەکانی پێشمەرگەن دەنگدانەکە لە کەلار لە هەردوو بنکەی قوتابخانەی کوردستانی نوێ و هەروەها قوتابخانەی شەهیدانی کوڵەجۆ، کە ئەم قوتابخانەیە ئێمە لێرەین. ڕووماڵەکە زیاتر لێراکرێت لەلایەن کەناڵەکانی ڕاگەیاندنەوە و ئێرە قەرەباڵغترە بەردەوامی هەیە. سەرلەبەیانی وەکو ئاماژەم پێکرد پێشتریش هەنێ پێشێلکاری هەبووە، هەوڵدرا پێشێلکاری زیاتر بکرێت، بەڵام هێزە ئەمنیەکان بە تایبەت پۆلیسی گەرمیان ڕێگریان لێکردن و ئێستا پرۆسەی دەنگدانی تایبەت بەردەوامی هەیە و پێشێلکاریەکی ئەوتۆ نابیندێ و هێزەکانی پێشمەرگە و ناوخۆ وەکو خۆیان ئاماژەی پێکەن بە ئازادانە دەنگی خۆیانە دەن. بەڵێ شەرمین عەلی پەیامنێری کێنێن لە کەلار. سپاس بۆ زانیارییەکانت.